لوقمانی حەکیم ئەفەرموێ، شوکرانەی ئەو کەسە بکە پێت دەبەخشێ و ئەوەشی سوپاست دەکات پێی ببەخشە، چونکە ئەگەر کوفر بکەی خۆشگوزەرانی نامێنێ و ئەگەر شوکرانەبژێری بکەی لاناچێ. ئەو چیرۆکەی ئێستا باسی ئەکەین پەیوەندی بە وەفاداریەوە هەیە، چیرۆکی گۆرانیبێژێکی گەنجە هاتووە، ئێستا تەواوی چیرۆکەکە ئەزانین بەڵام سەرەتا پێشوازی ئەکەین لە محەمەد زاهیتر. چۆنی بەڕێز زۆر؟ فەرموو محەمەد. بەخێر بێی سەرچاوە فەرموو دانیشە. یاخوا بەخێر بێی محەمەد. سپاست دەکەم. محەمەد گۆرانی بێژەکەیە. محەمەد ناوە هونەریەکەی ڕەبیع العومەریە. ڕاستە. دەمێکە ئەو نازناوە هەیە؟ نزیکەی چوار ساڵێک چوار ساڵە. بەڵێ. ماشەڵڵاو لێ بێ خەریکە ناسریت و یانی. سپاس بەخوا. لە ئێستا لە کوێ گۆرانی ئەڵێیت؟ بەخوا لە چێشتخانەکان لە زەماوەندەکان لە ئاهەنگەکان کە لە بەیروتە. بەڵێ یاخوا بەخێر بێی. لە بۆنەکانیش. بەخێر بێی. ڕەبیع یان بڵێ محەمەد واتە ئەوەی ناوە هونەریەکەی ڕەبیعە چیرۆکەکەی ئەو لەگەڵ خاڵێتی مەسەلەکە دەمێکە بێ ڕوویاوە بەڵام دابڕانەکەوە بۆ دوو ساڵە چییە؟ بەڵێ وایە. خاڵۆی ئەتوانم بڵێم بە محەمەدەوە ماندوو بوو خاڵی قوربانیە لە پێناو محەمەدا پاڵپشتی محەمەدی کرد محەمەد بەهرەیەکی هونەری هەیە و دەنگێکی خۆشی پێوەیە و ئەیەوێ ببێ بە گۆرانیبێژ باوکی ڕەتی ئەکردەوە بەڵام بیلالی خاڵی گرتیە خۆی و هانیا و پاڵپشتی کرد و ئەتوانم بڵێم هەر ئەو بوو ناساندی بە ڕادەیەک محەممەد ئەیویست ئەلبومێکی تازە بڵاو بکاتەوە خاڵی شوقەیەکی خستە ڕەهن پارەکی هێنا و ڕادەستی محەممەدی کرد بۆ ئەوەی ئەو ئەلبومەکەی خۆی بڵاو بکاتەوە بەڵام لەگەڵ کات ئیدی محەممەد کەمێک ناوبانگی دەرکرد، ئیشەڵا ناوبانگی زیاتر و زیاتریش دەرەکات، بۆیە هیچ پشتی لە خاڵی نەکرد، خاڵی لەگەڵی ڕێکەوتبوو کەوا بێتە بەڕێوبەری کارەکانی، چونکە خاڵی بەڵێندەری ئاهەنگەکانە و پەیوەندی بە هونەرەوە هەیە، بۆیە چاوی بڕیبووە ئەوەی کە خوشکەزاکەی ناوبانگ دەرکات و ئەویش سوودمەند ببێت لەمە و ببێتە بەڕێوبەری کارەکانی و پێکەوە ئیش بکەن، بەڵام محەمەد خاڵی لەبیر کرد، ئیدی بە تەنیا سەفەری کرد و بە تەنیا ئاهەنگی سازە کرد بێ ئەوەی خاڵی بەو شتە بزانێ، بێگومان خاڵی توڕە بوو، سەرزەنشتی ئەوی کرد و مشتومڕێکی لێکەوتەوە بە ڕادەیەک خەریک بوو خاڵی ئەو شوقەی هەیبوو لە دەستی بات. خاڵی لێی توڕە بوو دواتر پەیوەندی نێوانیان پچڕا. ڕاستە بەڵام من هەوڵما. هەوڵت دا؟ هەوڵما بەڵام. بۆم باس کە چۆن هەوڵی دا؟ قوربان تۆ خۆت خەڵکی لوبنانی و مامۆستامانی و هەر بۆیە بۆ زانیاری من یەکێکم لە کوڕانی خێڵی زعێر. بەخوا نەمەزانی بەڵێ. یانی هەر کاتێ کەسێکی خەڵەکە تووشی کێشەیەکی خێزانی بێ یەکسەر چاکەکاران دێنە پێشەوە و بەڵام ئەوان قایل نەبوون منیش زۆر نیگەران خاڵۆ لە بنەماڵەی زعێترە. خاڵم لە بنەماڵەی عەبدوڵڵایە. لە بنەماڵەی عەبدوڵڵا. بەڵێ بەڵام دانیشتووی ناوچەی بەعلبەکە. دانیشتووی بەعلبەکە، ئێوە خەڵکی بەعلبەکن؟ بەڵێ بەڵێ. بەڵێ بەعلبەک. بەڵێ بەعلبەک. کێ هەیە بەعلبەک نەناسێ؟ بەڵێ. خوا بتێڵێ. باشە. هەوڵما بەڵام هیچ سوودێکی نەبوو پاشان پێی وتن باشە ماوەیەکم بەنێ یانی کاتێ ئیحراج ئەبوو بەو شێوە خۆی لە مەسەلەکە دزیە و ئەیوت ماوەیەکم بەنێ یانی ئەیوت جارێ نا جارێ نا ماوەیەکم بەنێ بەڵێ. تەواو ئیتر منی نەویست. لە هەمان کاتیشا سوپاس بۆ خوا لە خوا بەزیا بێ توانیم بڕە پارەیەک کۆبکەمەوە ئێستا ئەوەی بوو بوو واتە جەڕەکەم شکان بەڵام دووبارە متمانەم بەخۆم پیا کردەوە و بۆی ئەو پارەی قەرەبوو بکەمەوە هەروە قەرەبووی ئەو کاتە بکەمەوە کە لە نێوان من و خاڵما ڕۆشت من یارمەتی ئەو بەم چونکە ئێستا ئەو پێویستی بەم منە بەڵێ. واتە مەبەست لە ئامادەبوون لەم ستۆدیۆیە بۆ دوو ئامانجە یەکەمیان ئامانجێکی مەعنەویە واتە سۆزداریە و دووەمیشیان مادیە. قوربان سەبارەت بە مەسەلەی سۆزداریەکە دوور بێ لە تۆ خاڵۆزایەکم دایکم واتە خاڵۆزاکی خاڵم وەفاتی کرد وەفاتی کرد وێنا بکە من نەمتوانی لە پرسەکەی ئامادە بم بۆچی؟ ناتوانم چاوم بەرامبەر ئەو هەموو بەهۆی خاڵتەوە بوو؟ پێش مەسەلی پرسەکە ئاهەنگێک لە ناوچەکەمانە هەبوو زەماوەنێ هەبوو بە هەمان شێوە نەمتوانی بڕۆم بەڵێ لە زەماوەندەکە ئامادە بم چونکە کچی پورەکەمە لەبەر ئەوە بوو تە من نەمتوانی ئامادە بم باشە حەمۆ پێم بڵێ دایکە هیچ ڕۆڵێکی نەبووە نەیتوانی تۆ و براکەی ئاشکاتەوە؟ ئەوەڵێ ئەویان برامە و ئەوشیان کوڕمە ئیتر من چی بڵێم ئیتر باوکم هاتە ناو مەسەلەکە هەروە خاڵەکانی تریشم بەڵام کێشەکە ئەوەیە خاڵۆ متمانی بە من لەدەستداوە من کەسایەتەکەی ناسم چونکە هەردووکمان هاوتەمەنی یەکترین و پەیوەندیکی بەهێزمان پێکەوە هەبوو زیاتر هاوڕێتیە لەوەی خاڵ و خوشکەزابین ئەمە جگە لە سیلەی ڕەحم بەڵێ. بەداخەوە. بەڵام بە ماوەیەکی تێپەڕی واتە بەو ئەزموونەیان تێپەڕی لەو دوو ساڵەی لەوانەیە تۆ زیاتر پێگەیشتی و گەورەتر بوویت و زیاتر عەقڵێ پەیا کردبێ لە خۆبایی بوونەکە و کەمتر بووبێتەوە وایە؟ نەک هەرەوە ئەو کاتە زۆر پێویستم بە خاڵم هەبوو یانی. ئەو نەیدۆڕان بەڵکو من دۆڕانم خۆتەزانی خاڵ هەردەم ئامۆژگاری دەکات و بەردەوام گرنگی پێیات و بەڵام بەداخەوە لە بەردەم خەڵک دەڵێم من ناپاکی لە لوبناان پندێکمان هەیە ئەڵێ ئەوەی خاڵی نییە با خەڵێک بۆ خۆی بکڕێ وایە بڵێ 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 باشە بە هەر حاڵ ئیشەڵا هەروەها ئەوەی لە لوبناان کاک جۆرجیشی نەبێ ئەی بە شوێنیا بێ بۆ میسر بۆی لەگەڵ خاڵی ئیشەڵا بەخوا لە ناخی دڵمەوە ئەو شتە ئەخوازم هەموو هەوڵێکی خۆشمەیەم چونکە بەڕاستی ناکۆکییەکی هیچ پێویست ناکات بە تایبەتیش ئەگەر ناکۆکیەکە لەسەر پارە بێت. ئەگەر بڵێم خەریکە ئەمرم درۆ نییە بەخوا خەریکە ئەخنکێم. بە من مەڵێ ئێستا بەو بڵێ قسەکان بۆ ئەو بکە من نا. شەرمی لێکەم تاوەکو ئێستا شەرمەزارم. قەی ناکا ئێستا تۆ هاتی ئیشەڵا ئەویش هاتووە با سەیر کەین ئێمە داوەتنامەیەکمان بۆ ناردووە جا با سەیر کەین ئەگەر وەری گرتبێ و ڕازی بووبێت با سەیری کەین. سڵاو بەڕێز جۆرج گەشتی ئەمڕۆمان بۆ ناوچەی شیۆفاتە لە جەبەل لوبناان ئەڕۆین سەردانی بلال حەمید عەبدوڵاکەین سڵاو فەرموو خاتوون بلال حەمید عەبدوڵای بەڵێ بەڵێ بەڕێزت هۆنراوە ئەنووسیت بەڵێندەری ئاهەنگەکانی وەنیە بەڕێز جۆرج قەرداحی بانگێشی تۆی کردووە بۆ ئەوەی بەشداری بەرنامەکە بکەی ئایا دەوتنامەکە قبوڵەکەی بەڵێ بەسەر چاو بەڕێز جۆرج تاجی سەر و گەورەمانە خۆشەویستی دڵی هەموومانە ئێ فەرموو ئەوەش دەوەتنامەکەیە. سپاس زۆر سپاس. دواتر گروپی ئامادەکردن پەیوەندی پێوە ئەکا بۆ ئەوەی تەواوی وردەکاریەکانی پێ بڵێن ئێمەش چاوەڕێتەکەین. سوپاسی بیلال ئەکەم بۆ سۆزداریەکەی هەر زوو بیلال داوەتنامەکەی قبوڵ کرد و کەمێکی تر یەتە لامان لە ستۆدیۆ ئێستا لە دەرەوەیە و چاوەڕێکات بەڵام با بە کورتی چیرۆکەکەتان بۆ باس کەم محەمەدی خوشکەزای ئەو هونەرمەندێکە ناسراوە بە ناوی ڕەبیع ڕەبیع العمری ڕەبیع العمری ڕەبیع العمری ناسراوە بە ڕەبیع العمری هاتووە داوای لێبوردن کات لە خاڵی چونکە ئەوە دوو ساڵە بێ نێوانیان پچڕا و زۆر لە یەکتر نزیک بوون خاڵی پاڵپشتی محەممەدی کرد کە لە هونەر چونکە باوکی محەمەد ڕازی نەبوو محەمەد ببێتە گۆرانیبێژ، بەڵام خاڵی لە خۆی گرت و پاڵپشتی کرد و ناساندی، تەنانەت پارەی قەرز کرد بۆ ئەوەی ئەلبومێکی بۆ بەرهەم بێنێت. ئیدی محەمەد ناوبانگی دەرکرد، بەڵام محەمەد هەر کە ناوبانگی دەرکرد ئیدی لە خۆی بایی بوو، خاڵی فەرامۆش کرد، ئیدی بە بێ ئاگایی خاڵی ئاهەنگی سازە کرد، هەرچەنە خاڵی بەڵێندەری ئاهەنگەکانە ئێستا ئەوە دوو ساڵە بێ خاڵی تۆراوە جا ئێستا با بزانین ئاخۆ لەم ئەڵقەیە دڵی نەرمە بێت یان ئاخۆ لە محەمەد خۆشە بێ و ئاشتە بنەوە و نێوانیان چاکە بێتەوە و پێکەوە گەڕێنەوە بۆ بەعلبەک شاری خۆر لە لوبنان ئەمەوێ بانگی بیلال بکەم. فەرموو بیلال. کاک جۆرج. ئاخۆ لەگەڵ خۆو بۆنی بەعلبەکە بۆ چۆنی بەڕێزم هێناوین؟ باشی شوکر. بێنە ماچێکم. یاخوا بەخێر بێی. بۆنی بەعلبەک و لوبنانم ئازیزەکەی بۆ دڵم هێناوی. بێگومان بۆنی لوبنانێ ئازیزەکەی دڵم. لێوەیەت. هەروەها بۆنی بێگومان. میسر و بۆنی گەلە دڵسافەکەی میسر. بێگومان. فەرموو دانیشە. بەخێر بێی سەرچاوان. بژی سپاس. دڵنیام کەرۆ بەخوا لە خۆت. تامەزرۆی دیدارتم. ئیش و کار چۆنە؟ بەردەوام لە بەعلبەک ئەمێنیتەوە یان سەفەری نەخێر بەیروت لە ئەکەی؟ بەیروتم لە نێوان بەیروت و لە نێوان بەعلبەک. بەیروت و بەعلبەک. بەڵێ بەڵێ. خزم و کەس هەموویان باشن؟ هەموویان سەلام لە تۆ و گەلی میسر و ئەو جەماوەرە جوانە ئەکەن. لە خوا بەزیا بێ. بەخێر بێی ئازیزەکەم. بژی سپاس. بیستومە تۆ بەڵێ شاعیری. شیعر ئەنووسم. منیش حەزم لە شیعرە. بەڵێ. جا هیچ شتێک بە زمانی فوسحا نووسیوە یان هەمووی نەخێر زەجەلە؟ هەمووی زەجەلە و بە زمانی میللی ئەنووسم تا ئەمڕۆش بەردەوامم. ئەمەوێ گوێم لە گۆرانییەکم شیعرێکە هەیە. بێ. جوانترین ئەوەی نووسیوتە یانی شتێک ئاوا لەسەر خۆشەویستی گۆرانیەکم هەیە. ئافرەت بێ. خۆشەویستی سەرەتاکەی ئەڵێ بۆنی کوڵمەکانێ. کوڵمەکانێ. کوڵمەکانێ مەبەستم مەبەست کوڵمەکانێ. کوڵمی بەڵێ بچووکە. مەبەستم ئەوەیە بەڵێ. بۆنی کوڵمەکە و بەرەو من هات تێری چاو و دڵی پێکام قوربانی کارگەی دڵێ بم بۆنی سێو دروسەکا. جوانە. ئەو کۆپلەی یەکەمە بەڵێ. ئەی ئەوەی دواتر ئەتەوێ بیکەی بە گۆرانی؟ بەڵێ گۆرانیە. کێ ئەیڵێ؟ بەنیازم بیەم بە کەسێک. ئەو کەسە کێیە؟ بڕیارە ئەو بیڵێ. کێیە؟ پێم چاکترە ناوی نێنم. بەڵێ ناتەوێ وامزانی بۆ عاسی یان ڕاغب یان کێیە؟ نا مامۆستا عاسی بەیتار داوای گۆرانیی لێ کردووم بێگومان ناوبانگی بیستووە. بەڵێ. ئەڵێ سوپا ئەی سوپا وڵات پارێزە و بەرپەچی دوژمنان بەرەوە. با ئاڵاکەمان بشەکێتەوە و شکۆداری بەخشە بە نیشتمان. ئەوەشیان سەرەتای جوانە گۆرانیەکەی بوو زۆر مامۆستا جوانە. عاسی. ئەمان ئیشاڵا بەم زوانە تۆمارەکەم. جوانە جوانە کێ ئیڵێت؟ مامۆستا عاسی بێتاڕ. عاسی بێتاڕ بەڵێ. بەڵێ خوا سەری خات ئیشەڵا. خوا بویڵێ. جگە لە شیعر نووسین تۆ ڕۆژانە چ کارێکی تر ئەکەی؟ بەڵێندەری من ئاهەنگەکانی؟ بەڵێندەری بەڵێ. ئاهەنگەکانم. بۆ نموونە کاتی خۆی لە سوریا ڤیستیڤاڵی خۆشەویستی و ئاشتی، بەڵێ. ڤیستیڤاڵی مەشتا حیلو. بەڵێ. ڤیستیڤاڵی فحێس لە ئوردون. جوانە. لە جیزان لە جەزایر. ماشاءاللە و لێ بێ. یاخوا بەخێر بێی. خەریکی ئەو جۆرە کارانەم. سەرەتا من سوپاست دەکەم چونکە داوەتنامەکەو قبوڵ کرد بێ بەسەر ئەوەی سەرم تۆ پرسیار بۆ ئێمە بکەی. مایەی شانازیەکی گەورەیت و تۆ کەسایەتێکی ڕاگەیاندکاری ناوداری شەرەفە بۆ ئێمە شەرەفێکی گەورەیە ئێوە ئەمە ئازیزی چاومان بە منن. بەڕێزت بکەوێ. ئێوە ئازیزی منن و منیش سوپاستان دڵی ئەکەم سەلامەت بۆ بی ئەو یاخوا. متمانەیە و بۆ ئەو تۆ خۆشەویستیە ئازیزی لای چونکە هەمووان. کە دەنگی تۆم 20 دڵخۆش بووم. تۆ لە هەر کوێ بی ڕووناکیەکەیتەوە لوبنان ڕووناکەیتەوە میسر تەمەن ڕووناکەکەیتەوە. درێژ بی سەلامەت بی ئازیزەکەم سەلامەت بی ئازیزەکەمی. ئیشەڵا تۆش ئێمەو ڕووناک خوا بۆ کردوەتەوە منە بیلال گیانە. چاوەکەم من لەم بەرنامەیە ئەم بەرنامەیە پەیوەندی نییە بە پێشبڕکیەکانەوە ئەمە بەڵێ. بەرنامەیەکی کەمێک مرۆڤایەتیە زیاتر کۆمەڵایەتیە بەڵێ. کەسێک لە ڕێگەی منەوە بانگێشتی کەسێک ئەکات واتە من لە بەڵێ. ڕووکارەکەم من ڕاستە. داوەتنامەکەم ئەگوازمەوە بەڵێ. میانگیری چاکەم جا تۆ بزانین کێ بانگێشتی ان کردوویت شاء اللە با بیبینین. هەڵی بێنە کێ بانگێشتی کردوویت نازانم. سێرم شاشەیەکە. نەخێر نەخێر بەڕێز جۆرج. گەورەیە گەورەیە ئەزانم. بە یارمەتی و. ئەزانم ئەزانم بەڵێ ئەزانم. چی ئەزانی؟ بەخوا ئەزانم. ئەگەرم زانی وایە. ئێستاش هیچ نەبووە. وەکو ڕێزێ بۆتەوە بۆ بەرنامەکەو هاتووم تا ڕێم پێ بێی بڕۆم با بڕۆم. نەخێر ڕێت پێ نادەم. دانیشە تۆ میوانی منی. تۆ ئەخر نا. میوانی منی دانیشە. ئەخر نازانی چی بووە. کاکە ئەزانم چی بووە کەمێک ئارام بە تۆ میوانی منی. نەخێر بەڕێزم. ئەزانم چی بووە بەڵام ئێمە. ئەو گەنجە هەموومان گەنجێتیمان بینیوە تۆ کەمێک لەو گەورەتریت هەمووە بە گەنجێتیا تێپەڕیوین ئەو کاتە مرۆڤ هەڵەشا بێت وانە میهرەبانە بم لەگەڵ خۆشەویستەکەم ئەزانم کەی بە میهرەبانی پاداشتی بکەم کە بە نافامی کارێک بکات و دواتر لی پەشیمان ببیتەوە ئەگەر تۆ پاداشتی بکەی بە میهرەبانی و بە لێبوردەیی ئەو پەشیمان دەبێتەوە هەر پێشەوەی لی خۆش بێ ئەو پەشیمانە. بەڕێز جۆرج ئەگەر هەرچەنە پەشیمان بێ بە یارمەتی و تکاو لێ یەکەم حەز ناکەم نە چاوم بەو کەسە بکەوێ و نە کاکە قسەی لەگەڵ بکەم. مەیبینە ئەو نامەیەکی بۆ ناردووی بۆتە خوێنمەوە پاشان بڕۆ یانی چی پێ بڵێم ئەزێتت کێشاو لە لوبنانا هاتی و پاشان ئەو هەموو پێشەکی ئەو هێناوە. تۆ و بەرنامەکەو لەسەر سەرم بەڕێزم. تەمەن درێژ بیت تەمەن تۆ لە درێژ دڵمانی بیت. بەڵام ئەو کەسە حەز ناکەم ئازیزەکەم. ئەو کەسە تەنانەت گوێم لە ناوەکەشی بێ. بیلال ئازیزەکەم بیلال قەی ناکا تۆ ئارام بگرە سەیرکە سەیرکە. هەر مرۆڤێک لە دڵیا سوچێک هەیە کە پڕە لە خۆشەویستی و لە بێگومان بێگومان لێبوردەیی. بەڵام لەگەڵ ئەو کەسە لەگەڵ گوێ کەسێکی بگرە ئاوا با شتێکە ناکرێ. پێ بڵێم مرۆڤیش پەشیمانە بێتەوە هەڵەیەک ئەنجامەیات و پەشیمانە بێتەوە هەڵەیەک ئەکات و پەشیمانە بەڵام بێتەوە. پەشیمانی چ سوودێکی هەیە یانی ئەگەر ئەزانی چ بەزمێکی بە من زانیومە کردووە. زانیم. ئەگەر ئەزانی چ خزمایەتیە لە نێوانمانا هەیە. ئەزانم ئەی چۆن کوڕی خوشکتە لەوە زیاتر بەداخەوە خاڵی کوڕی ئەویت؟ خوشکمە. پێش کەمێک پێم وت لای ئێمە لە لوبنان پەندێک هەیە ئەڵێ ئەوەی خاڵی نەبێ با خاڵێک بۆ خۆی بکڕێ بەڵام ئەو تۆی فرۆشت. بەڕێزە لێو پرسیم تۆ پرسیاری خۆشترین گۆرانی لێ کردم کە نووسیومە پێم وتی حەز ناکەم ناوی ئەوەی کەسەکە بۆ بێنم منی بەڵێ ئەوە خوێندەوە بۆنی کوڵمەکەت گۆرانی بۆنی کوڵمەکانی بەڵێ بۆ ئەو نووسیوە لێی بسەنەرەوە. و چەند هونەرمەندێکی بەڕێز داوایان لێ کردم پێیان بەم و پێم وتن نەخێر چونکە من مەبدەئم هەیە بەڵام ئەو بێ مەبدەئە جا تکاو لێ کەم بەڕێز جۆرج. حەزەکەم بێڵی بەرنامەکە بەجێ نەخێر بێڵم تکاو لێکەم. بیلال نەخێر چۆن ئەبێ ئەتەوێ بەرنامەکە جێ بێڵی پێم وتی ئێستا تۆ میوانی منی لەسەر سەرم وا لەسەر دابنێ سەرم. من لە بەعلبەک بە میوانی هاتوومەتە ماڵەکەی تۆ بەڵام با و پێ بڵێم. وتم ئەمەوێ بڕۆم ئەوسا ڕێم پێی بڕۆم. نەخێر بێگومان نەخێر بەڵام ڕاشکاوانە پێ دەڵێم و تۆ و. زانراوە ئێوە خەڵکی بەعلبەک بەخشندە و خاوەن پیاوەتین. خزمانمان لە میسڕ میوان نین خاوەن ماڵن. باشە سەیرکە نامەیەکی بۆ ناردووی گوێ بگرە پاشان قسە ئەکەین. ئەڵێ خاڵە گران بەهاکەم بیلال. هەمیشە تۆ چاکترین یارمەتیدەر و بەهێزترین پاڵپشتیکەری بەهرەکەم بووی. هەمیشە یەکەم کەس بووی بۆ من دەکەویتە جۆش و خرۆش و هانی منت داوە و یارمەتی و یاوم بۆ ئەوەی بەسەر ئاستەنگەکانما زاڵ بم و هەوڵ بدەم بۆ هێنانەدی خەونەکانم لە ناو بانگ دەرکردن و گۆرانی وتن. هەمیشە لە خۆمە پرسی بۆچی خاڵم ئەو هەموو شتەم لەگەڵ ئەکات؟ دوای ئەوەی منێ جێهێشت و بە دەمەقاڵی هاتین و لە یەکتر جیابووینەوە وەڵامەکەم زانی بۆیە وام لەگەڵەکەی چونکە منە خۆشەوێ چونکە من بە کوڕی خۆو دانی بەڵێ چونکە ئیمانە بە بەهرەکەی من هەیە ڕاستە من ناپیاو بووم بێ ئابڕوو بووم بەرامبەر تۆ ڕاستە من هۆکاری ئەوە بووم ئازارێکی زۆر بچێژی ڕەنگە زیانێکی زۆریشم بە تۆ گەیانبێ بەڵام بڕوام پێ بکە خاڵە خۆشەویستەکەم هەمیشە تۆم خۆشەویست بەڵام ناوبانگی ساختە فریوی دام کە فریوی هەموو کەسانێک یاد کە هاوتەمەنی منن دوای دوو ساڵی تەواو زانیم کەوا زۆر هەڵم کردووە دەرهەق بە تۆ داوای لێبوردنەکەم خاڵی خۆشەویستم لە پای ئەوەی کردم ڕێم پێ بە. قوربانی بەو ناوبانگە ساختەیە بەم و هەر هەستێکی خۆ بە زلزانین بەسەر هەر کەسێک فڕێدەمە پشت خۆم و لەبەردەم کامیرەکان و لەبەردەم ملیۆنەها بینەر پێو بڵێم داوای لێبوردنی لێکەم و هەڵەم کرد دەرحەق بە تۆ تکام وایە لێم خۆش بیت و لە باوەشی خۆتم بگری و دووبارە گرنگیم پێ بیتەوە و ڕێم پێ بەی سەرێ ماچ کەم و وەک دانپێدانێک بۆ چاکەی تۆ لێم خۆش بە خاڵە گیان بەخشەر چاکەکانە. قسەی تۆ لەسەر سەر و لەسەر چاوم بەڕێز جۆرج بەڵام بەداخەوە ناتوانم لەو کەسە خۆش بم ناتوانم یانێ مەحاڵە مەحاڵە شتی وا کەسانێکی زۆریش هەوڵیان ناوە. ئەزانم کەسانێکی زۆر هەوڵیان نا بەڵام ئەم بەرنامەیە ناوی بەخشەر چاکەکارە. بەرنامەکە لەسەر سەرم. ئەوەشی بێتە ئەم بەرنامەیە بێ بەخشندە بێت. بێگومان. تۆش بەخشندەی تۆ کەسێکی جیاواز ئێمە لە تۆ بەخشندەتر نین بەڕێز جۆرج بە هیچ شێوەیەک. نەخێر لە تۆ بەخشندەتر نین تۆ بۆ ئێمە مایەی شانازی. لەسەر لەبتە منیش بە هەموو قوربانیەکانی تۆم زانیەوە لە پێناوی ئەو گەنجە بەڵام کە چیرۆکەکەی بۆ گێڕامەوە فرمێسکەکانی هاتە خوارەوە وتی من بە تایبەتی هاتووم. دوای چی بەڕێز جۆرج؟ سەیرکە ئازیزەکەم. دوای چی یانی وەکو چۆن لە نامەیەکە باسی کرد تەنها دوو قسەی تیا ڕەنگە قسەکانی تری ڕاست نەبن بیلال ڕاست نەبن با شتێکە پێ بڵێم هەمومان مرۆڤین کەس هەیە لە ئێمە هەڵە نەکات زۆر کێشە هەیە لە ناو چەکەی خۆتا لەوانەیە زۆر کێشە هەبێت کێشەی تۆڵە سەندنەوە هەیە دەزانی خەڵکانێک هەیە کێشەی تۆڵە لە نێوانیان هەبووە کەچی هاتن و ئاش بوونەوە تۆڵە واتە کوشتن هەبوو خۆ ئێوە کەسان لێ نەکوژراوە خۆتان مانای ئەو شتە زانن بەڕێز جۆرج ئەگەر ڕێم پێ بێ ئەمەوێ ئێرە بەجێ بێڵم. نەخێر ناڕۆی سەرەتا بێ گوێی لێ بگری. بەڕێز جۆرج ئەگەر ڕێم پێ بێ ئەمەوێ ئێرە بەجێ بێڵم. داوای لێبوردن نەخێر ناڕۆی سەرەتا بێ گوێی لێ بگری. ناتوانم. نەخێر بیلال ئەبێ گوێی لێ بگری. یانی بەڕاستی ناتوانم. لێت توڕابم. ناتوانم تکاو لێ. بەڕاستی لێ توڕابم ئەزانم خەڵکی سەیرمان ئەکەن ئەبێ گوێی لێ بگری چونکە بە تایبەتی هاتووە. خەڵکێکی زۆر هەوڵیان نا. کاکە گیان. بە یارمەتی کاک جۆرج کەسانێکی زۆر هاتن و قسەیان کرد و هەوڵیان نا بەڵام بە تایبەتی ئەو مرۆڤە ناتوانم. ئاخر ناتوانم. بیلال بیلال ئەو مرۆڤە. بە هیچ شتێک ناتوانم. ڕێم پێ بە شتێکە پێ بڵێم. بەڵێ. لای ئێمە لە لوبناان پەندێکی تر هەیە ئەڵێ ئەگەر مناڵ چاک بێت ئەوە دوو بەشی لەسەر خاڵویەتی. خۆزگە لە سایەک لە منە چوو بەڵام وا دەرنەچوو. لەوانەیە وەکو تۆ چاک بێت من بە چی بزانم دە تۆ دانیشە ها. باشە ئەو هونەرمەندە و دەنگی زۆر خۆشە و من هیوایەکی زۆر گەورەم بەو هەبوو بەڵام ینی. دانیشە ئارام بە بە ئارامم پێ کاکە وا نابێ ناوە ناوە هەڵەسیتەوە و سەر پێیان من لەگەڵ تۆ قساکەم. ئێمە بۆ خۆمان قساکەین منیش گوێم ڕاگرتووی بەڕێز بە خۆشی وا قساکەین گوێم بۆ ڕاگرتووی شتێک لەسەر ناسەپێنم چاوم منیش وا گوێم بۆ شل کردی بە گیانی تۆ شتێکە بەسەرا ناسەپێنم بیلال بڕیاری خۆت لە دەست خۆتە و هەستەکانە بۆ خۆتە و دڵە هۆی خۆتە و هەموو شتێک خەمە نەبێ بەڵام منە ترسم لە شوێنێک ستەمێک هەبێت ئەو گەنجە هاتووە و بۆ ئەوەی لە بەردەم ملیۆنەها کەس داوای لێبوردن لێ بکات بۆیە حەزەکەم گوێی لێ بگرم با خەڵکی گوێی لێ بگرم زین چیڵێت ئەگەر حەزەکەی سەیری ئەو مەکە. ئەکرێ من بچمە دەرەوە ئەویش قسەکانی خۆی بکا؟ نەخێر ئەبێ گوێی لێ بگری چۆن نەڕۆی چۆن نەڕۆی؟ ناتوانم گوێ لێگرم بەڕێز جۆرج ناتوانم ئازیزەکەم بڕواکە براکەم پێت ئەڵێم ئێ خۆ ناتوانم کەستان گوێ لەیەکتر لێگرم نەکوشتووە براکەم. لەوانەیە گەر کوشتن بوایە چارەسەر ئەکرا بەڵام. نەخێر کاکە بەڵام ئەوە چارەسەر لە کوشتن ناکرا ئەو سەختترە. قسەیە چییە ئەو قسەیە چییە با گوێی لێ بگرین لەبەر خاتری من با گوێی لێ بگرین لەبەر محەمەد خاتری تۆ گوێ لێگرم. محەمەد محەمەد لەبەر خاتری من گوێی لێ بگرە تەواو محەمەد. زۆر بە کورتی چونکە خاڵە زۆر بە پەلەیە و ئەیەوێ بڕوات قسەی بۆ بکە فەرموو. یانی چی پێ بڵێم شەرمەکەم بڕوا بکە شەرمەزاری تۆم بەڵام بەڵام تۆ خاڵمی تۆ ڕێزی منێ من متمانەکەم نێشت متمانی هاوڕێتیم نێشت بەڵام تۆ خاڵمی من پەشیمانم و ئەمەوێ ئاسوودە بم ئیتر تیامان نەما خاڵە گیان بەخوا داوای لێبوردن لێکەم خاڵە گیان بەخوا ئازانم هەڵەم کرد دەرهەق بە تۆ دانی پیانێم هەڵەم کرد لەبەردەم هەموو خەڵکی شەیڵێم لە هەمان کاتیشا خوێنی من خوێنی تۆیە تۆ خاڵم تۆ خاڵمی بۆ تەنها یەک جار لێم ببوورە بەڵێنە پێم بەخوا بەڵێنە پێم بەخوا بەڵێنە پێم بەخوا زەوی بە گوڵ بۆ فەرشەکەم پێیەکانە ماچەکەم بەس تەنها لێم خۆش بە خاڵە گیان بەخوا من نەخێر ناکرێ مەحاڵە مەحاڵە بەڵام گوێ لێ بگرە بزانە چی ئەڵێ خاڵە گیان بە قوربانە بم ئەزانم دڵت زۆر گەورەی خاڵە گیان ئاگەر دڵت گەورە نەبوایە یانی من من ئەگەر عەزێت نییە قسە بۆ من مەکە تەنها قسەکان لەگەڵ بەڕێز جۆرج بکە تکاو لێکەم حەز ناکەم گوێم لە دەنگە بێت بەڕاستی حەز ناکەم بمبورە بەڕێز جۆرج خاڵە گیان بۆیە ئەمەوێ لێرە بڕۆمەوە. ڕۆشتی چی کاکە دانیشە پۆلیس دەرەوە وەستاوە دانیشە کاکە. پۆلیسی چی باس چیەکەی؟ نەخێر برام. ئەگەر هەموو سوپام بۆ بێنی هەرە ڕۆم. چۆن وابێ کاکە گیان. کاکە تۆ شاعیری شاعیر شاعیر. لەبەرئەوەی شاعیرم بۆیە هەستم ناسکە. شاعیرە ئاخر بێ ئەوەیە سۆزی هەبێت لۆڤانی بریناری هەبێ. کردم. ئەزانی بریناکردن چییە؟ ئێ کاکە هیوایەکی گیان زۆرم بەو ئێ کەسە کاکە تۆ هەبوو. دەرفەتی پێ نادی قسە بکا بێڵە با قسە بکات. چی بڵێ بەڕێز جۆرج چی لەوێ بڵێ؟ سا کەسی بۆ ناردووی دایکی قسەی لەگەڵ کردی هەموو خەڵک لێت ئەپاڕێن و هەروەها دایکی قسەم باوکی. لەگەڵ ئەکا دایکی ئەو خوشکمە و. ئێ کاکە گیان هەر لەبەر خاتری بەسەر خوشکەکە چاو و. من خوشک و براکانیم خۆشەوێ بەڵام گوێی ئەو لێ بگرە زەلامە. ئەوە دەرفەتێکە بۆ ئەوەی گوێی لێ بگری پاشان حوکمی لەسەر دادەدانی بەسەرا بسەپێنە ئەزانی بەڵام ئەو چی گوێی لێ بەسەر بگرە خۆی هێنا چی بەسەر خۆی هێنا ئێ خاڵۆ باشە دەنگێکی زۆر خۆشی خاڵە. هەیە زۆر جوان ئەدا ئەکا ئێ باشە خۆی وێران کرد منیشی تۆ لەگەڵ خۆی وێران نیگەرانی کرد بەو بێڵ بە قسەکە بکات نەخێر ئێستا بۆی نیگەرانی پێشتر بۆی نیگەران بووم ئێستا هەقم نییە بەسەرێەوە تەواو نەما بێڵە قسەکە بکات پەندەکە و بیستۆ کاڵێ با خۆی درکەکان لە دەستی خۆی دەربێنێ و من دەنگ و باسی بیستم و کارەکانی و تەواوە باشە کاکە گیان کوڕەکە کارەکانی تەواو کارەکانی خوا سەری باشە و بخات خوا سەری خات و پاشان خەڵکی تری هاتووە سەرخات پێتەڵێ من بەڵام لەگەڵ من من نەخێر هیچ پەیوەندی پێوەی ماندووم نەماوە تەواو پێی وتی من ماندووم و گەڕامەوە سێرکە کەس هەیە لە ئێمە هەڵە با نەکات قسەم لەگەڵ نەکات تۆ هیچ هەڵەو نەکردووە ئەزانم ئێستا حاڵی زۆر باشترە لەو کاتی کە من لەگەڵیا بووم باشە ئەڵێم خوا سەری خا بەڵام کاکە لەگەڵی ئاش نابمەوە و با قسەم لەگەڵ نەکا بەی شێوە خاڵە گیان ئەزانم پێش ئەوەی بی بۆ ئێرە هەواڵم بۆ هات کە تۆ سەیری زنجیرەی ژیانی یوسفی پێغەمبەرەکەی سەلامی خوای لەسەر بێت ئەوە تا هاتوین بۆ ئێرە بۆ میسر ئەگەر یوسف پێغەمبەر سەلامی خوای لەسەر بێت شاد بووە بە یاقوب پێغەمبەر بەخوا خاڵە گیان تەنها ئەمەوێ وەکو جاران لە تۆ نزیک بم و تەواو بەخوا بەڵێنت پێیەم بەشیمانم بەخوا ڕۆژانە هەزار جار ئەمرم لە زەماوەندی کچی خاڵم مردم لە پرسەی کوڕی خاڵم مردم خاڵە گیان داوای لێبوردن لێ ئەکەم. کامەتان گەورەترن تۆن یان ئەو؟ بێگومان من. چەند ساڵ لەو گەورەتری؟ نزیکەی سیانزە ساڵە بێ. ئەو سیانزە منی ساڵ گەورە کردوە بەڕێز باشە ئەی جۆرج. گەورە یارمەتی بچوک نایات؟ ئەو بێگومان بەڕێز جۆرج بەڵام تەواو مەحاڵە. خاڵۆ گیان تۆ خۆت خاڵۆ گیان. تەواوی تر. وەکو خوشکەزایان منی گەورە کرد تا بووم بە هاوڕێی تۆ. تکاو لێ ئەکەم لەگەڵ ڕێزم بۆ جەنابت و بۆ بەرنامەکە و بەڕێزەکەم یانی پێم چاکترە بڕۆم بەخوا. خاڵە گیان تۆ منە ناسی من هەڵەم کرد ئەوتا لەبەردەم خەڵک دانی پیانە کە من هەڵە بووم. پێی ناوێ بەڕێز جۆرج با قسە لەگەڵ من نەکا شتێکم لەگەڵەوە نییە با قسە نەکات. ئارام بە ئارام بە کەمێک وەرە ئێرە هیچ نەبێ خواحافیزیم لێ بکە پێش ئەوەی بڕۆی هەروا ڕۆی. هیچی پێویست نییە لە لوبنان لەگەڵ خۆم شتێکە بۆ نێنم لە لوبنان. سێرکە بیلا خوا دڵە سەلامەت کە خاتری تۆ لەسەر سەرم و لەسەر چاوم ئەگەر چاوم هەموو بەڕێز هەوڵەکان گەورە لە سەریان سەر نەگرت زۆر گەورە یادێ خۆش ئەزانم دەزانی لەسەر گوێ چەند بگرە تۆمان خۆشە ئەمە بەرنامەکانی شتێکت پێ تۆمان بڵێم زۆر بەدڵ چاوم بە بەڕێزەکە و لە ناوچەی بێگومان ڕاس العین بێگومان تۆ یادێ بێگومان بەڵێ وایە خوا لێ وایە خۆش بوو ئەبو عەلی الحرفوش بەڵێ ئا بیرم ئەو کەوتەوە کات ئەو کات من خەریکی سیدیەک وایە بووم وایە تکاو لێکەم بەڕێز جۆرج تۆ لە دڵمانی شاعیری خاتری ئەو خۆشەویست خەڵکە لەسەر سەرم و با لەسەر چاوم با با شتێکت پێ بەڕێزی بڵێم تۆ مێشکە گەورەیە ناخە گەورەیە و دڵیشە گەورەیە بەسەر چاوم بەڵام ئەو زەلامە بەڕێز پێم بڵێ جۆرج چی لێ ئەخر کردووی تۆ ئاوا بە چی تۆ ئازاریاوی ئاوا پێم بڵێ عاجز مەکە پێم بڵێ پێم بڵێ بە چی ئازاریاوی پێم بڵێ بە چی ئازاریاوم یعنی ناتوانم بۆ پارەی باس کەم خواردووی مەسەلەکە پارە نییە دواین خەمی من پارەیە من لای خۆم شوقەیەکم بەکرێ گرت بەڵێ بڕیار بوو ڤیدیۆ کلیپێ تۆمار کات بۆی خۆشترین باس کردم هۆنراوەکانی من بکا بە بۆی گۆرانی باس کردم بەڵێ ئەزانم بڕیار بوو بیکا بە ڤیدیۆ کلیپ 14 هەزار دۆلاری برد هەموو ڕۆژێ تەلەفۆنی بۆ کردم لێ پرسیم پێم ئەڵێ دەرهێنەرەکە ناتوە نازام کێ ناتوە دواتر بۆم دەرکەوت لە حەز و ئارەزوەکانی خۆی پارەکە خەرج کردووە بەڵێ ئەزانم 3 هەزار دۆلاری لێ خواردمە بیلال وەکو ئەوی بکردایە ئەگەر کەسێکی تر بوایە بەو ڕادەیە توڕە نابووم بیلال توڕە نابووم سەیرکە ئێستا خوا سەری بخات و لە خوا بەزیاد و هەڵەشەی کارەکانی باشن و شتێکی ترە هەڵەشەی گەنجانە لێ نابووری بەڕێز کەسێکی تر بەڵێ بەڵام ئەو نەخێر ئەگەر زەحمە یاری نەبێ تەواو تەواو لێی خۆش نە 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 ناوی نە مەحاڵە مەحاڵە دەکەواتە مەحاڵە خواحافیزیم لێ بکە سەرچاوم. سپاسەکەم بۆ هاتنەکەت. بەڕێزی. هەوڵم ما بەڵام چی بکەم. بەڕێز ئەگەر جۆرج. هاتوو. ئێستا هەرچیەکەوێ لێم داوا بکە بەڵام تەنها ئەو شتە نەبێ. خاڵە گیان. خاڵە بەڕێز گیان جۆرج تخوا. تکاو لێکەم. تکاو لێکەم. بیلال بگەڕێوە خۆ ماڵئاواییم لێ نەکردووی هێشتا. بۆ خاتری خوا با لێرە بڕوا بەڕێز جۆرج. باشە بگەڕێوە بۆ ئەوێ. تکاو لێکەم. تەواو. ئەوەتا دووبارە تەقۆ لەگەڵ ئەکەم. ئیتر چیتر ئیحراجم مەکە بڵێ تەقۆم لەگەڵ بکە. تۆ لە دڵی هەموومانی و ئەزانم خۆشمانی. ئەزانم بەڵام سەیری بکە گوناحە بەخوا ئەو کورە خوشکەزایە بەڕێز جۆرج. بەسەزمانە ئەوە خوشکەزاو نییە؟ پێشتر خوشکەزام بوو پێشتر خوشکەزام بوو. بەزەوی پیا نایەتەوە؟ پێت ئەڵێم تەواوی تر. خۆی ڕسوا کردووە و هاتووە کورە و. بەڕێز جۆرج. باشە دوو قسەو لەگەڵا بکەم. فەرموو. باشە قەی ناکا لەگەڵی ئاشنا بۆوە. باشە ئەگەر وابێ من دانیشم. دانیشە. دانیشە لەگەڵی ئاش نابیتەوە بەڵام بەڵێنم پێ بە کە دەگەڕێیتەوە بە بەعلبەک بیری لێ بکەرەوە ینی ناکرێ بەو رادەیە پەیوەندی و لەگەڵ بچڕێ ئەڵە شەبوو دانی نا بە تاوانەکەی خۆی و قسەی کرد و خۆی نامەوێ وتی. بەڵێنە پێ بەم و شەرمەزار بم لەگەڵتا مەحاڵە لەگەڵ ئەو کەساش بمەوە مەحاڵە تەواو تەواو مەحاڵە تەواوی تر نە ئێستا و لە بیرە کردووە نە دواتر لە بیرە کردووە نە دواتر شتەکە بەو جۆرەیە. من ناتوانم لەوە زیاتر فشارە بخەمە سەر سپاس دەکەم بۆ هاتنەکەت هەوڵی خۆممە لە چاکەی خۆتە خوا خێرە بنووسێ بەخوا هەوڵمە بەڵام ئەو مەسەلەیە بڕاوەتەوە ئەگەر لەگەڵی ئاش بوویتەوە هەواڵم بۆ بنێرن هەروە گەڵێن ئەگەر ئێستا پێم بڵێ بە پێ بگەڕێەوە بۆ لوبناان بڵێ باکم نییە بە پێ گەڕێمەوە نە سواری فڕەکە بوو نەی جۆکارێکی تر بگواستنەوە بەڵام ئەگەر پێم بڵێ یەک قسە لەگەڵ ئەو کەسە بکە ئەوە مەحاڵە. بیلال، زۆر سپاست ئەکەم ئازیزەکەم کە لێرە ئامادە بووی. خوا سەلامەتت بێرە بە ماچێ بکەم وەک چۆن پێشوازیم لێ خوا کردیت. تەمەن درێژت ئەگەر بکا. لەگەڵ خوا یەکتر ئاشت بگەڕێ. بوونەوە دڵنیام بکەرەوە. ان شاء اللە. باشە؟ بەس دڵنیات ئەکەمەوە بەڵام دڵنیا بە لەوەی ئاشت نابینەوە. باشە خوات لەگەڵ. خوا سەلامەتت کا. خوات لەگەڵ. خواحافیز. ئەوە چییە؟ ماقوڵ نییە خاڵە چەند دڵڕەقە تۆ چی بەسەر ئەو هێناوە ها؟ ئەگەر کەسێکی تر بوایە بەخشیم بەڵام بەڵام خاڵ مەناسم سەرسەختە چۆنی ناسی کە لە ڕقە ڕادە بە دەرکە لە ڕقە ئەگەر ماندووی کردم ئەگەر ئەو شتە لەگەڵ منیش ڕووبات ینی ینی ئەگەر ئەو ئەو شتە لە نێوان من و کەسێکی ترا ڕووبات حەقی خۆیەتی حەقی خۆیەتی چیم لێ بکات چونکە ئەزانم ئەزانم ئێستا و چ ئازارێکە چێژێ ئەزانم سەیرکە من لە خوا پاڕێمەوە ئینشاءاللە دواتر خاڵە سەیری ئەم ئەڵقەیە بکات ئینشاءاللە بتبینێ چۆن ڕەفتارێ کرد چونکە ئەو تۆی ناوینی چیتە کرد و چۆن ئازارتە چێژی گرنگ بێ ئومێد مەبە بێ هیوا مەبە هەوڵ بە لای خۆتان لەگەڵ کەس و کارەکە و هەوڵ بە بەڵکو دایک سەیری ئەڵلقەکە بکات بەڵام تۆ ئاگاو لە خۆ بێت ئاگا لە ئیش و کارەکانە بێت ئاگات لە تەواوی ڕفتارەکان نەبێ هەڵەیەک بۆ ڕوویا بەڕێزی تر هەڵەیەک ڕوویامانوێت چاکی بکەینەوە تەنها ئەوەی ڕاستە هەر ئەوە بێت ینی خاڵۆ بۆی دەکەوت کەوە یان ئێستا ناتوان هەوڵێکی تر بن شتێک بکەن تاقیکەنەوە تەواو ئاخر لێتە پاڕێم هەرچە نازانم بەڵام بەخوا خۆت نەتبینی چیم کرد خۆزگەم توانی یانی ڕەتەکاتەوە سێ چوار جار هەڵسایەوە و ئەیویست بڕوات پاشان ناتوانین لەوە زیاتر فشاری بخەینە سەر تاقی بکەرەوە لێتە پاڕێمەوە بۆ خاتری خوا لە دەرەوەی ستۆدیۆ تاقیەکەینەوە چونکە ئێستا تەواو لە ستۆدیۆکە دەرچوو من سپاسی ئەو متمانەیەتەکەم هیمەت بە خۆت و گوێ و لێمە وەرە بە ماچێکە بکەم هیمەت بەرە خۆت و ئاگاو لە هونەرەکەش بێت خوا گەورەیە. گوێت لێمە پێتەڵێم دەنگێکی خۆشە هەیە تۆ گوێ لە دەنگی من بوو بەڵام نایەتەوە بیری ئەو کاتەی لە ئاهەنگی جەژنی سەربەخۆیی ئەوەی لەسەر ڕێگای فڕۆکەکە ساز کرا تۆیت لێ چاوم بە تۆ بەڵام کەوت. تۆ نەناسیەوە دوای لێبوردنەکەم ئازیزەکەم خوا خوا خێرت سەرم بنووسێ. خات ئازیزەکەم دەی خوا خێرت سەرکەوتوو بێت بنووسێ ئینشەڵڵا. بەڕێزم. بەڵام حەزمە کرد تا پێت بکرێ هەوڵ بدەی من هەوڵەیەم لە دەرەوەی سۆز زۆر سپاس دەکەم ئەگەر شتێک بوو ڕایەگەێنین کەوا ئاش بوونەوە باشە خوات لەگەڵ ئازیزەکەم خوا لەگەڵ لەگەڵ ینی تەنانەت جەماوەرەکەش لە دڵیەوە چەپڵە لێ نایە چونکە بەڕاستی چیرۆکەکە چیرۆکێکی کەمێک ناخۆشە چیرۆکێکی کەمێک ناخۆشە کوڕەکە بەو پەڕی جۆش و خرۆش و بەو پەڕی متمانەوە هات لەوانەیە بەو هیوایە بووبێت لەگەڵ خاڵی ئاش بێتەوە هەستمان پێکرد چەند خاڵی خۆشیەوێت خاڵیشی بریندارە ناتوانم گلەی لەو بکەم برینەکەی گەورەیە هەموو کەسێک وەک یەک نییە هەموو دڵێک وەک یەک نییە نەمتوانی گرێ کوێرەکەی خاڵی کوڕەکە بکەمەوە بەڵام ئیشەڵا لە داهاتووە گرێکە ئەکرێتەوە ئێستا دەستمان بەو هەوڵە کرد ئێستا لەسەر کەسوکارەکەیان پێویستە تەواوی بکەن منیش لە دەرەوەی ستۆدیۆ هەوڵی خۆمەیەم ئەو کاتەی چاویان بە یەکتر ئەکەوێ بەڵکو خوا بکات بەردەوامە بین لە چیرۆکێکی تازە لە بەرنامەی بەخشەر چاکەکارە چونکە مەرج نییە هەموو کێشەکان چارەسەر بکەین هەمیشە ئاشبوونەوە نابێت ئەوەیە بەرنامەکە بە نیازی دیدار. بەڕاستی ئەم ئەڵلقەیە پاشکۆیەکی هەبوو هەر وەک بەڵێنم بە محەممەددا کە ئەڵلقەکەمان بە کۆتا هێنا من ڕۆیشتم و لەگەڵ بیلالی خەڵی دانیشتم بیلا ڕەتی کردەوە و زۆر پێداگر بوو مکوڕ بوو لەسەر ئەوەی لە محەممەدی خوشکەزای خۆش نەبێت و بێکۆ دانیشتن و گفتوگۆمان کرد بۆ ئەوەی بزانین هەر مرۆڤێک لە ئێمە باشیەک لە ناو دڵیا هەیە هەرچەندە دڵڕەق بێت هەرچەندە بریندار کرابێت بەڵام جار هەیە دڵ ئەجوڵێ و ئەبورێ و ئەبەخشێ جا ئەمەوێ سەرەتا بانگی بیلال بکەم فەرموو. فەرموو سەرەتا. ئەمەوێ سپاست بکەم بیلال. خوا سەلامەتت کا. ئەزانم چەنە قوڵ بوو برینەکە و تۆش بە وردی چیرۆکەکەو بۆ باس کردم بەڵێ مافی خۆتە سپاس بۆ تۆش توڕە ببی ئازیزەکەم. بەڵام باسی ناکەم ئێستا سپاس بۆ خوا بەم شێوەیە کۆتایی پێهات و سەرەتا بۆ دڵ سافیەکەت و سپاس بۆ تۆش هەروەها ئازیزەکەم. بۆ گیانی لێبوردەیی تۆ هەتە بەڵێ. ئەوە لەبەرچاوی من گەورەی کردی بەڵێ. تۆ لەبەرچاوم گەورە بووی. سپاسی گەورە بۆ تۆیە بەڕێز جۆرج. سپاس زۆر سپاس. سپاس. لە ڕاستیا زۆر کەس هەوڵییا ئەو ناکۆکیە چارەسەر کا بەڵام سەرکەوتوو نەبوون بەڵام لەسەر دەستی تۆی بەڕێز کێشەکە بە کۆتایی هات و منیش حەزەکەم شیعرێکی کورتت پێشکەش کەم. تۆ شاعیری؟ ئازیزەکەی دڵم. ئادەی بیڵێ با بزانم. ئەی ئەڵا. لەسەر خێر کۆ کردینەوە بۆ خاتری تۆ دەبەخشم. جۆرج تۆ مەزنی بە ڕەوشت و ڕەفتارت. ئەمڕۆ یەکترمان بینی و لەبیرەکەین دوێنێ. قسەکانت چرایەکە و تاریکی ڕەوێنێتەوە. پێشوازیو لە خەڵک کرد و دیوەخانت گەورە کرد. ئەی ئەو کەسەی زێڕی کۆنی. سڵاو بۆ تۆ و بۆ بەرنامە سەرکەوتوەکە و ئەوەی ناوی بەخشەر چاکەکارە. لە ناخی دڵمەوە سڵاوو بۆ نێرم. ڕێزێ بەڕێز جۆرج. سپاست دەکەم سپاس بۆ قسە خۆشەکانت هێشتا هیچ شتێکمان بە محەمەد ڕانەگەیاندووە محەمەد ئاگای لێ نییە با ئەو هەواڵە دڵخۆشکەرەی بۆ بکەین بە سوپرایزێک چونکە بەڕاستی پێویستی بەمە بوو با زەحمەت نەبێ محەمەدمان بۆ بانگ کە. محەمەد بەخێر زۆر بێیتەوە سپاس بەخێر زۆر سپاس بێیتەوە دەکەم. دانیشە فەرموو دانیشە محەمەد چی بەسەر خاڵە هێناوە؟ بەداخەوە. من هەوڵم ما لەسەر داواکاری تۆ چووم لەگەڵی دانیشتم بەڵام زۆر لای ئەو سەختە مەسەلەکە مەسەلەکە زۆر گەورەیە لە مێشکیا زۆر کە لە ڕقە بە شێوەیەکی دی تەواو وتی تەنانەت نامەوێ ناویشی ببیستم. بەداخەوە. ئەوەی لەسەرمان بوو کردمان ئەوەی لەسەرمان بوو کردمان پێی وتم ئەو دوو مەرجی هەیە یەکەم مەرج وتی ئەوێ لە بەرچاوی خەڵک زلەیەکە لێ بات من ئامادەم ئامادەی ئامادەم دووەم مەرج ئەوێ 14هزار دۆلارەکەی بۆ بگەڕێنیتەوە حازرم حازرە بەڵێ هەردووکیان لەسەر هەردووکیان بەڵێ ڕازیت من ڕازیم خوشکەزای ئەوم ئەو حەقێتی لە زلەیەک زیاترم لێبات لە پای ئەوەی کە بەسەر ئەوم هێناوە حەقی زۆر زیاتری بەسەر منەوە هەیە لای ئێمە لە لوبناان حەقی واتە زیاتری هەیە حەقی زیاتر لە زلەیەکی لەسەر تۆ هەیە بەڵێ زیاتر لە زیاتر زلەیەک لە زلەیەک هەروە لە بەرچاوی خەڵکیش لە بەرچاوی خەڵکیش ئامادەم ئادێ پەردەیەمان بۆ لابەن بزانین کێ لەوێ دانیشتووە. محەممەد محەممەد سێرم کە سێرم کە خاڵۆت ڕازی بوو تەوقەو لەگەڵ بکات و لێو خۆش بوو بێ هیچ مەرجێکیش من لە خۆمەوە وام وت ئادەی ئەو پەردەیەم بۆ لابەن. زۆر سپاست دەکەم بەڕێزم زۆر سپاست دەکەم. بیلال فەرموو بۆستە لێرە بۆستە. تۆ پیاوێکی مەزنی تۆ مامۆستای مەزنمانی. دەی پیرۆزە ئاشبوونەوەیە جا ئێستا هیمەت بەرە خۆت ئێستا بێ سەر لە نوێ دەست پێ بەڵام با پێم بکەیتەوە بڵێ چی لە گۆرانیەکە هیمەت بەرە کردووە؟ خۆت چی لێ کردووە؟ چی لە گۆرانیەکە کردووە پێی بەخشیت بۆم کوردی بە سپرایز بۆ کۆتای مانگە ان شاء اللە. ان شاء اللە گەر خوا حەز بکات تومارەکرێ و وێنەیە گیرێ. حەزیش ئەکەم کۆپلەیەکی ئاوا بچووک لە شاری بەڵێ پێشکەش بڵێ بکەم. بەڵام وەرە با ڕوت لە کامیرەکە بێت پێی بڵێ بۆی بڵێ. ئێستا هەر لێرە بەڵێ نووسیم. ئێستا دەی فەرموو دوای ئەوەی ئاش بوونەوە. ڕەبیع بۆ خاتری ئەو خەڵکە جوانە دەرکەوە. بەخوا خاڵۆت بیرتەکات تۆ ئەی ئازیزەکەی من. بلال شعری خۆی بۆ کردی بە دیاری بۆ تۆش هەزارانە بێ دیاری فرمێسکێ بریناری کردم من ئەزانم سۆزە هەیە. سپاسی گەورە بۆ تۆ بەڕێز جۆرج زۆر سپاس دەکەم. ئێستا من ئەڵێم سپاس بۆ خوا ئەو ئاشتبوونەوەیە کە سەری گرت کێ بڕوایە کرد ئەم خاڵە لە خوشکەزاکەی خۆش بێ ئەوە سێ جار هەستایەوە ئەویست بڕوات دڵی گەورەیە دڵی گەورەیە و ئەوەی ناسێت چاوی لە دڵ گەوریەکەی ئەو بوو بەرحاڵ خوا سەرکەوتوتان کات ئێستا پێکەوە ڕۆین دەی دەی فەرموو ئێمە سوپاسی بەڕێز جۆرج دەکەین سوپاسی ئامادەبووانەکەین بۆمان بمێنن ئەو ئەرکی بەخوا زۆر خۆمانە ماندوو بووی پێمانەوە بەخوا زۆر ماندوو بووی پێمانەوە سەلامەت بی.